لا قوتابخانەی پیرەمێردی سەرەتایی کوران مەراسیمێکی بۆ بەرز ڕاگرتنی ئەو ڕۆژە ڕێخست. لەو مەراسیمەدا چەندین وتار و چالاکی جۆراوجۆر پێشکەشکران کە گوزارشتیان لە خۆشەویستی وڵات و ئاڵای پیرۆزی کوردستان دەکرد. دقیقه کوستان با جانی پاکی شیدانی رگه رزگاری و حل کردنی آلای کردستان بدم متنوی سرودی رقیب سرطای مراسیمی یادی پیروز را گرتنی روژی آلای کردستان بو که لخوندنگی پیرمیردی سرطایی به امدبونی پارزگاری کرکوک و جمارگ لانیونری کردی کرکوک لانجمنی نانرانو برابرو سرپرشتیارانی پروردهی باره وچو دواتر و تاری بخیراتن للاین برابری خوندنگی زاکروز پیشکش کراوتی داماجی بو کرد. روژی آلا روژی کشی پیروز و پیویست مندالانی کردیش شانازی بخاکو او آلای خویانو بکن. دواتر برابری خوندنی کردی لوتیگ داوی رای بخیرانانی پارزگار و آمدبوان رای گیان. اما پابندین بو بریاری پرلمانی کردستان که امروی وک روژی آلای کردستان برسمی ناساندوا بوی استا او آلای لسرتواوی خوندنگا کردیکانی کرکوک حل کراوا امرو دوائی ویکا یانزی 1999 پرلمانی کردستان بفرمی آلای کردستانی ناساند که آلای فرمی هرمی کردستانی عراقا 12 دیاری کرا بوی که بیت روژی آلا اموکو قطاب خانکانی خویندنی کردی پابند بوینا لسر همو بالا خانکانی خویندنی کردی که آلای کردستان دابنین ولم کاتو ساته دایستا که کات جمیر دیا لهمو قطاب خانکان آلای پیروزی کردستان برز را دجیره پاشان پارزگاری کرکوک لە مەراسیمی روژی آلای کردستان و تیکی پیشکش کردو رای گیان لێستا لە سنووری کەرکووک ئاڵای کوردستان شەکاوەیە و پێشمەرگەش بەو ئاڵایەوە بەرگری لە تەواوی پێکهاتەکان دەکەن ئەمڕۆ ڕۆژێکی پیرۆزە بە نسبەتی هەموو کوردێکەوە لە هەموو شوێنێکە ئەم ئاڵایی کە ئێستا لێرە هەڵواسراوە لە شانی هەموو پێشمەرگەیەکە کە لە بەرەی جەنگەکانن و ڕۆژانە شەهید و بریندار ئەدەن بۆیە ئەمە ڕۆژێکی پیرۆزە بۆ هەمووان من لەم ڕۆژەدا داوا لە هەموو خەڵکی کەرکووک دەکەم بە تایبەتی ئەوانەی کە کورد نین ڕێز لە هەستی خەڵکی ئەم شارە کە لە نەتەوەی خۆیان نیە بگرن و بە حەساسیەتەوە ئاڵای کوردستان نەبینن ئاڵای کوردستان ئەمڕۆ لە دەوری هەموو کەرکووکە لەسەر شانی ئەو پێشمەرگانەیە کورد و عەرەب و تورکمان و کرد و ئاشوور و سنە و شیعە هەمووی ئەپارێزێت ئێمە وەکو بەرەوەرایەتی پەروەردە خوێندنی کوردی ئەمڕۆ هەستاین بە سازدانی مەراسیمی بەرزکردنەوەی ئاڵا لە کەرکووک شارە خۆشەویستەکەمان هەر لێرەشەوە ئەڵێم سڵاو لە پێشمەرگا بوونی پێشمەرگا وای کردووە کە ئێمە بتوانین ئاوا بە ئاسودەیی بە سەربەرزی بە ئازادی لەم شوێنەیان ڕابوەستین ساڵانە ڕۆژی 12 وەک ڕۆژی پیرۆزراگرتنی ئاڵای کوردستان دەستنیشان کراوە و لەو ڕۆژەشدا چەندین مەراسیم بۆ پیرۆزراگرتنی ئاڵای کوردستان بەڕێوە دەچێت ئەمساڵیش لە پارێزگای کەرکووک ئەو یادا بەرز و پیرۆزراگیرە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک لە میانی کردنەوەی کەمپێک